ئێمە چییە گەنیسە؟ کۆنێکشنە خوێنی کە ستار دەلتای بێڵن. بۆچی بێڵن ستار دەلتا؟ ئێمە وتمە عادەن لە ستارە کەرەنتمان چییە؟ نزمترە بۆ ئەمان بڕیڤۆڵتیە لە چاو دەلتایە. کەواتە ئامان جێمە چییە؟ ستارتین کەم بکەینەوە، ڕەنینگ زیاد بکەین. کەرەنتی ستارتین کەم بکەینەوە، ڕەنینگ زیاد بکەین. چی ئەکەم؟ یەکەم جار بە ستارێک بەستم. کاتی ستارتینگەکە ڕات کەمترە، کاتێکم بە ڕەنی کاتێک ئەچوو حاڵتی ڕەنینەوە ئەیکەم بە دەلتا. چۆنی بەسی یەکەم چی ئەگەیت؟ یەکەم جار ئێڵی ئەم وابی دەرفتارە بخۆی بەسی ئێڵی ئەوتەکانی دەسەر ئێرە. باشە ئە لێرەش ڕۆتۆرەکەیانی سی ئێڵی ئەوتەکانی هێنی یکتە سەر ئێرە. چییە گەیت؟ شەش پوینتمان هەیە، ئەلەوی بوو بە شەژنتەیەواتە ئەم کۆیلە یو بەکارێنی یو لە لایە کە یومان ئەو یومان ناوە لە یو مەرجە ئەمە بیت لە سەرەکەیتری کۆیلەکە واتە ی لەبس ئەم سەری کۆیلە ناتوانانی بیاری بۆێرە باوەستی خۆ ئەوێ بیتۆ لە داشەکە هەنی هەر کۆیلە بۆ دانێک و داشە دانەی ترێنی بۆ ڤی داش فەرقی نازێکە بۆ ڤی بۆ یاوی داشەکان دۆردان باش مادەم لێت دەبلیمان بەکار نە باش دەبلی بەکارێت فەرقی نی بەڵام بۆی دوای جێگیتەوە ئەمەش کاتە دەبلیمان هێنا بۆ ئێرە دەبلی داش ڕێنی بۆ ئێرە لاکەیتری کۆیلەکەیان بۆ ئێرە ئەم کۆیلیان ماوە بۆدانێکیان مەرجەکەواتە داشەکە بەرین بۆ سەرەکەی تری هەمان کۆیلی کێنامانە بۆ ئێرە کاتە ئەمە بێن بۆ ئێرە ئێستا ئێمە ماڵی چی؟ ئێ ماڵی ئەگەر هەمان بڕیڤۆڵتیەمان هەبێت باشە کاتێککە ستەیتەرەکە بەستار بەسین کەرەنتێکمان هەیە ئەگەر بە دەردای بەسی بۆمان بڕیڤۆڵتیە کەرەنتەکە کەمترە کەواتە چی ەکەم ئێستا وتمان ئامان جوان چییە لە مەشلا ئامان جوانە ستارتینگ کەم بکەینەوە ڕەنین زیاد بکەین کەواتە یەکەم جار ستارتینگ یەکەمە سەر ستارتینگ ئیشی پێکەم ڤۆڵتیەکەی ئێمێ هەتا کۆچێت حاڵەتی ڕەنین کە چۆ حاڵەتی ڕەنین ئێمەمانێ لە حەتڕنە کەرەن زیاکەین کەواتە گەینە سەر دەلتە